بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله واصحابه الکرام وتابعیهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، کتێبی نایابی مەدارج السالکین یەکێکە لەو کتێبە شاکارە مەزنانەی کە زانای پایەبەرز ئیمامی ئیبن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ نووسیوێتی. باسی مەنزڵەکان و مەنزیلەکانی خواناسیمان بۆ ئەکا، پلەکانی خواناسیمان بۆ ئەکا. پێشتر زۆرێک لە پلەکانمان باس کردووە، یەکێکتر لەو پلانەی کە باسی ئەکا بریتیە لە مەنزلەت التفویض. تەفویض لەگەڵ تەوەکولە لە پەنای یەکان. ئەفەرمێت جیاوازەکەیان چییە؟ ئەو کەسەی مفەوضە هەرچی شتی خۆیەتی هەمووی ئەداتە دەستی خوا، هیچ حەول و قووەتێ لای خۆی نایەڵێتەوە، هەر هەمووی تەسلیم بە خوا ئەکا جل جلاله. ئەفەرمێت تەوەکول لە وشەی وەکالەتەوە هاتووە، وەکالەت واتە کارەکەی خۆت ڕائەسپێری بە نەفەرێکی تر. مەسەلەی وەکالە لەگەڵ تەفویضا جیاوازی هەیە. وەکالەت ئەو کەسەی کە وەکیلە وەکو تۆ کارەکە، ئیشەکە لەوایە، بەڵام مەسەلەی تەفویض لەوە بەرزترە. ئەفەرمێ ئیمامی هەڕەوی ئەفەرمێ تەفویض ئەوەندە بەرزە کە ئەنەما ئەم کەسە خۆی هیچ شتێک دەسەڵاتێکی نییە. تەبەن مەسائلی تەوەکول ئەگەر وەکیل و موەکەل و موەکیل هەردووکیان سیرکەین، هەردووکیان ئەتوان لە یەک کاتە کارەکە جێبەجێکەن. لە کاتی بوونی وەکیلەکەشە ئەو هەر ئەتوانێت کارەکە خۆی جێبەجێکە. واتە تەوەکول لاوازترە لە چی؟ لە تەفویض. لە ڕەئی کێیە؟ لە ڕەئی ئیمامی هەڕەویە. بەڵام ئیمام ابن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ڕەدی ئەوە ئەکاتەوە، ئەفەرمێ هەزاران ڕەحمەت لە ئیمامی هەڕەوی بێ، تەوەکول پلەیەکی زۆر بەرزە لە شەریعەتە، تەفویض کەمترە لەوە. ئەفەرمێ تەفویض سەرەتایە، ئینسان هەندێک لە شتەکانی تەفویضی خوا ئەکاتەوە، ئەداتە پەنای خوا، حەول و قووەت لای خۆی ناهێڵێتەوە. فەرمێ تەوەکول بە تەواوی مانا پشتی بەخوا بەستووە، پاڵی داوەتەوە، هەموو شتەکانی خۆی تەسلیم بە ڕەب العالمین کردووە، کە ئەمە زۆر گەورەترە. هەڕەوی ئەفەرمێ فإن التوكل بعد وقوع السبب والتفويض قبل وقوعه وبعده. ئەفەرمێ بۆچی تەفویض باشترە؟ ئەفەرمێ تەوەکول دائیمە لە دوای شتەکانەوە ڕوو ئەدا. حاڵەتێک دروستە بێ کابرا ئەڵێ پشت بەخوا دوای ئەوەی کە ڕووی داوە. ئەفەرمێ بەڵام تەفویض وەها نییە، فەرمێ لە پێشی کارەکە هەر ئەیدێتە دەستی خوا، لە دوای کارەکەش هەر ئەیدێتە دەستی خوا. بۆیە هەڕەوی ئەفەرمێ وهو ألطف إشارة، باشە لە هەموو لە تەوەکول ئیشارەتەکەی زۆر لەتیفترە، و أوسع معنى من التوكل، گەورەترە مەعناکەی چی لە بابەتی تەوەکول. بەڵام ئیمامی ئیبن قەیم ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ئەوەی ڕەت کردوێتەوە، ئەفەرمێ تەوەکول بەرزترە. ئەفەرمێ تەفویض عەین الاستسلامی، بە تەواوی خۆت تەسلیم بە خوا کردووە جل جلاله، هیچ مەجالێکی تیا نەماوەتەوە. واتە ئەگەر پلەبەندیەکانی ناو تەوەکولیش حساب بکەین، تەفویض لەوان بەرزترە، لەوان گەورەترە، لەوان بەهێزترە. بۆیە ئەفەرمێ زۆر کات ئەو کەسەی کە تەفویض ئەکا پلەی هەیە، مەڕاتیبی هەیە. ئەفەرمێ یەکێک لە مەڕاتیبەکان ئەوەیە ئەم عەبدە پێش کردەوەکەی، لە ناو کردەوەکەیە، لە دوای کردەوەکەی بە هیچ شێوازێ پەیوەست نییە بە خۆیەوە، هەمووی پەیوەستە بە خواوە جل جلاله. ئەفەرمێ چۆن؟ چونکە ئینسان تەبەن لە پێش کردەوە پێویستی بەخوا هەیە، لە ناو کردەوەکەشا پێویستی بێت، لە ئەخیریشەوە. تەسەور کەن لە مەسەلەی کردەوەکانە یا هەر یەکێک لە ئێمە بەنمونە مەسەن نوێژێک جێبەجێ ئەەکەی، پێش نوێژەکە پێویستە بە ساغبوونەوە هەیە، لە ناو نوێژەکەش، لە دوای نوێژەکەش، لە هەر سێ حاڵەتەکە. جیازەکە بکوژێن و داگیرسێن و چاکە خەلەلە لە جیهازەکە گیان. لە تەفویضە پلەی یەکەمی تەفویض ئەوێ ئەفەرمێ ئەمەیە کە تۆ لە هەر سێ حاڵەتەکە ئللا پەیوەندەکەت بەخواوەیە جل جلاله و پشتێ بەخوا قایم کردووە. تەمان لە زمانی کوردیە ئێمە بۆ تەفویض و بۆ تەوەکولیش هەرێ بڵێن پشت بەستن، بەس لە تەفویضا بڵێ خۆ تەسلیم کردن بە خودا جوانترە. ئەنی بە کامیلی خۆم تەسلیمی خوا کردووە، هیچ ڕەبت و پەیوەندی لە ئیشەکانە بە منەوە نییە، هەمووی هی خوایە جل جلاله.. ئەفەرمێ ئینسان نابێت لە مەکری خوا غافڵ بێ. ئێمە لە مەسائلی عەبدایەتیمانە پێمان وا نەبێ ئیعتیماد لەسەر خۆمان لەسەر عەبدایەتیەکە دابنێ لەسەر ئەوەی کە خۆمان ئەم ئیشە جێبەجێ ئەکەین. جاری وا هەیە ئینسان ئەها ئەن تەزل قەدەم بعد ثبوتها جاری وایە پێیەک زۆر سابیتە دوای ئەوە لە پێ هەڵ ئەخریسکێ و ئەکەوێ تەواو لەسەر دین سەقامگیر بوو ئینجا ئەکەوێ. کەوابوو مومکینە ئینسان تووشی فیتەنی زۆر گەورە بێ، بەڵای زۆر گەورە بێ، مەهما کان پلەی خواناسی چووبێتە پێشەوە. ئیحتیمالە ئیمتیحانی زۆر قورس بکرێ، ئیمتیحانێکی وا بکرێ نەتوانێ لێی دەرچێ، ئەوەندە لە ئاستێکی بەرزا بێ. بۆیە دیقەتە دەی پێغەمبەران عەلەیهم الصلاة والسلام ئیمتیحانی زۆر قورس قورس کراون لە کامیلی پلەی خواناسیشان. ئەوە ئیمتیحانی قورسیان ئەکرێ. ئێمەش بە هەمان چەشن ئەو ڕێچکە و ڕێبازە تووشی ئەنواع ئیمتیحاناتی قورس ئەبین، ئەنواع بەڵای گەورە گەورە ئەبین. بۆیە ئینسان تەفویض ئەوەیە بە تەواوی خۆی تەسلیمی بە خوا بکا لە پێش ئەو ئیشەی کە ئەیکا، لە ناوەڕاستی ئیشەکە، لە کۆتای ئیشەکە، هەر هەمووی بۆ لای خوا بێ. یعنی ئەم ئایەتە موبارەکە لە سوڕەتی تەوبە ئەفەرموێ ولکن کره اللە انبعاثهم فثبطهم. مونافیقەکان خوا جل جلالە پێی ناخۆش بوو کە ئەمانە هەستنەوە و خەریکی ئەوە بن با بڵێن زیندوو ببنەوە خەریکی جیهاد بن و ئەوانە فثبطهم تەمەڵی کردن حتا وەکو تووشی ئەو خێرە نەبن. منافقەکە احتیمال هەیە بەلا بەدڵیەک هاتبێتە ناو جیهادیشەوە، بەڵام خوا جل جلاله وەهای تەمەڵ کرد کە توانای ئەوەشی نەبێ وقیل اقعدوا مع القاعدین پێیان وترا دانیشن لەگەڵ دانیشتووەکاندا. تەبعەن ئەم ئایەتە تەهدیدێکی زۆر گەورەیە. وقیل اقعدوا مع القاعدین ئەوانەی کە دانیشن لە جیهاد یان ئافرەتن یان مناڵن یان نەخۆشن یان پەککەوتن بە مونافقەکانی وت بچن لەگەڵ ئەوانە دابنیشن ئێوە بە کەڵکی جیهاد نایەن. بۆیە دیقەت ئەدەی لە هەموو مەیدانەکانە، مەیدانی غەزایە لە پێناوی خوایە، مەیدانی ڕۆژووتە، مەیدانی نوێژتە، پێویستێ بەم تەفویضە هەیە کە تەسلیم بی بە کاملی بە خوا جل جلاله. بۆیە ئەفەرمێ ڕەحمەتی خوا لە ابن قەیم بێ ئەفەرمێ ئەم بابە سڕێکی زۆر گەورەی قەدەرە، ئەو قەدەرەی کە لەسەر ئینسانەکان دانراوە. ئەو ئیرادە جوزئیەی کە ئینسانەکان هەیانە، تەبعەن هەموو ئینسانێک ئیرادەیەکی جوزئی هەیە و ئیرادەیەکی کولی خوا لە پشتی ئیشەکەیەوە هەیە. ئەفەرمێ هەموو ئیرادە جوزئیەکانی ئینسان هەر هەموویان ئیرادە کولیەکانی خوا شوێنی ئەکەوێ. ئەگەر خوا جل جلاله ویستی عقوبەی ئەم عەبدە بدا سبحان اللە ئەو ئیرادە کولیەی ناداتێ. یاسایەکمان هەیە لە مەسائلی قەدەرا زۆر گرنگە ئەویش ئەوەیە ئێمە هەر یەکێک لە ئێمە خوا ئیختیارێکی پێدان ئیختیارێکی جزئی ئەو ئیختیارە جزئیە ئیرادە کولیەکەی خوا شوێنی ئەکەوێ. ئەمە قەت نەبووە ڕۆژێک لە ڕۆژان دەست بەرین بۆ کەوچکێک مەسەلەن دەستمان بگەڕێتەوە یان بمانەوە حەرامێ بکەین بە زۆر شتێکمان هێنێتە دواوە. خۆمان ئیرادەمان کردووە بە هاتنە دواوە یا چوونە پێشەوە. خودی ئەم ئیرادەشە لە قیامەتا موحاسەبەمان لەسەر ئەکرێ. ئەی باشە ئەگەر خوا تەوفیقی نەداینایە ئایا ئینسان ئەکرا گوناه کا؟ نەوەڵا نەئەکرا گوناه کا. بۆیە ئەفەرمێ ئەم بابەتە سڕێکی زۆر گەورەی قەدەرە، ئیشکالاتی زۆر لە دەوروبەری هەیە. بەڵام ئەفەرمێ خوا جل جلالە ئەگەر یەکێ لە عەبدەکانی خۆش ویست ڕێگای خەیری بۆ تەسهیل ئەکا، بۆ ئاسان ئەکا، تەوفیقی زیاد ئەکا، وەهای لێ ئەکا کە لەسەر ئیحسان و چاکەکان ئیستیقامەی هەبێ، بەردەوام بێ، ئەمەش هەمووی بەوە ئەکرێ کە خۆی نەخاتە دەسی خۆی، ئیعتیماد لەسەر عەزمی خۆی دانەنێ، لەسەر ئیرادە جوزئیەکەی دانەنێ، ئیعتیماد لەسەر خودا دابنێ لە هەموو کاروبارەکانیا. ئەفەرمێ ئەوە بەشی یەکەمە لە مەسەلەی تەفویڵ، بەشی دووەم ئەفەرمێ لەوە گەورەترە، ئەفەرمێ ئەوەیە کە هەموو کاتێک خۆی وەها ببینێ کە ئەم کردەوەی بە کەڵکی نایە بۆ ڕزگاربوونی، هەموو گوناهێکیش کە کردوویەتی ئەو گوناهە سەبەبی ئەوەیە کە بە هیلاکیا ببا. و ئەمیش هیچ سەبەبێکی حامیلی پێ نییە لەبەردەم خوایە بڵێ خوایە گیان لەبەر ئەم شتەی من ڕەحمم پێ بکە ئەم شتەم کرد. ئەفەرمێ بە تەواوی مەعنا بێ تەفویضی نەفس کە خۆی تەسلیم بە رب العالمین بکا بە هیچ شێوازێک مەجالاتی نەفسی خۆی نەهێڵێتەوە. ئەفەرمێ سێهەمینشیان ئەوەیە هەرچی حەڕەکە و سکون هەیە هەرچی قەبض و بەسط هەیە لەسەر زەویە لە کەونا هەر هەمووی بە هی خوا بزانێ. دڵی تەواو یەکلا کاتەوە بۆ خوا تەفویضێکی تەواو کە. ئەفەرمێ ئەمەش بە چ شێوازێک ئەکرێ؟ تەبعەن خوای گەورە دوو ناوی هەیە القابض الباسط. ئەفەرمێ ئەم دوو ناوە ئەبێ ڕەنگ بداتەوە لە عەقیدەی ئەم کەسە، ئەویش ئەوەیە هەموو حەڕەکە و سکوونیش هەردووکیان پێکەوە هەر هی خوایە جل جلاله. واتە هەموو حەڕەکاتی خۆی هەر تەسلیم بە خوا کە، هەموو سکوونیەتی خۆی تەسلیم بە خوا کە. کە ئەفەرمێ ئەمە. بابەتێکی زۆر قوڵە لە تەفویضە. کەوابوو ئێمە کاتێک کە ئەڵێن عەقیدەی کەسێک دائەمەزرێ، کاتێک کە دائەمەزرێ بەروبوومی هەبێ. بەروبوومەکان بەهێزترین بەروبووم بریتیە لە تەوەکول، بریتیە لە تەفویض. ئەوەیە کە تۆ تەواو پشتت بە خوای خۆت قایم کردبێ، ئەمین بی لە خوای خۆت، شتەکانی خۆت هەمووی بە هی ئەو بزانی، تەسلیمێکی تەواو بە خوا جل جلاله. ئەمەش پلەیەکی زۆر گەورەیە کە ئیبن قەیم ڕەزا و ڕەحمەتی خوای لێ باسی ئەکا. پلەیەکە کە خواناسان ئەبێ بە ماندووبوونی زۆر بگەنە ئەم پلە، ئەگەر نا ئینسان دائیمە تەبیعەتی ئاوایە ئیعتیماد لەسەر خۆی دائەنێ، ئیعتیماد دەخاتە سەر عیلمی، سەر خزمی، لە ئەخیر شتا جاری وایە بیرێکەتەوە دوعا بکە و ئیعتیماد بخاتە سەر خودا جل جلالە. بۆیە نا ئەم بابەتە لە تەوەکولە لە عەقیدەیە زۆر گەورەیە، ئینسانی موسڵمان تەواوی ئیعتیمادی خۆی لەسەر خودا دائەنێ جل جلالە. وەسائیلەکانیش کە بەکارەهێنێ هەموویان بە ئیرادەیەکی ئیلاهی سەیریان ئەکا و بەکاریان ئەهێنێ نەک دڵی پەیوەست بێ بە وەسائیلەکانەوە. ڕەحمەتی خوا لە مامۆستای نوڕسی بێ کۆتایی دەرسەکە بە وتەیەکی ئەوە هێنم ئەفەرمێ جارێک بە تەڵەبەکانی ئەفەرمێ ئەفەرمێ وەکو پشیلە وابن وەکو سەگ مەبن ئەوانش ئەڵێن قوربان ئێمە بیستومانە سەگ زۆر وەفای هەیە پشیلە زۆر بێوەفایە ئەفەرمێ ئەوەی ئێوە بینیوتانە هەڵەیە سەگێک تەنها دەسی خاوەنەکەی ئەبینێ خودا نابینێ بۆیە دایمە کلکە لەقەی ئەکا بە دەوری ساحێبەکەیە ئەفەرمێ بەڵام پشیلەیەک سبحان الله ئەفەرمێ تۆ هەرچی ئەدەیتە دەستی تۆ نابینێ ئەو خوایەکی حەقیقی ئەبینێ بۆیە هەمیشە کاتێکەوە شتێکی ئەدەیتێ پێی وایە تۆ وەسیلەی هیچی تر نیت ئەگەر بە زمانی ئەمڕۆ ئەمە لێک بینەوە ئەگەر کەسێک کارمەندێک معاشی حکوومەتی بدات کە معاش نەماوە قەینا بە نمونە لەسەر معاش بینەوە معقولە کەسەکە حکوومەت لە یاد نەکە تەنها ئەم کارمەندە ببینێ هیچ شتێک نەبینێ بڵێ وەڵا ئەم کارمەندە تەواو ڕزقی من لای ئەم کارمەندەیە ئەفەرموێ بالضبط نەبوونی تەوەکول ئەوهایە کە ئینسان دەسە مادیەکان ئەبینێ مەعنا و حەقیقیەکان نابینێ. ئینسانی ئیماندار ئەفەرمێ ئەو دەسە حەقیقیانە ئەبێ ببینێ. وەکو وایە ئەگەر کەسێک خادمێک بێت لای مەلیکێکی زۆر گەورەوە دیارێکی بۆ بێنێ ئەم زۆر سوپاسی خادمەکە کە سوپاسی مەلیک نەکە. هەموو ئەم شتانە هەیە لەسەر زەوی هەمووی وەسائلە لە پێناوی ئینسانە. وسخر لكم ما في السماوات والأرض کورە ئەوەی لە ئاسمان و زەوی هەمووی خوا تەسخیری کردووە بۆ ئێمە وەرە خودا نەبینی وەسائلەکان بینی دارێکە ناشتوە دارێکی سێو زوو زوو بڵێ وەڵا ئەم دارەم ناشت و ئاوا گەورەم کرد و ئاوا ئاوم داوە خزمەت ئەوەتا بەریدا تۆ چیت کردوە لە کارەکان خوایەک بە عەزەمەتی خۆی تۆیەکت خستۆتە ناو زەوی لە قەدارێکت خستە ناو زەوی خوا چەکەرەی دایە خوا هێزی دایە خوا بەروبوومی دایە خوا سوڕەکانی ژیانی دایە هەر هەمووی من نابێ سەیری زاهیرەکە کەم بۆی ئەفەرموون فەرق لە نێوان کافر و ئیماندارە ئەوەیە کە کافر سەیری نەعمەت ئەکا والمؤمن الكافر ينظر إلى النعم والمؤمن ينظر إلى المنعم کافر سەیری نەعمەتەکان ئەکا بەڵام ئیماندار سەیری چی ئەکا سەیری منعم ئەکا ئەو کەسەی کە نەعمەتەکەی بەخشیوە بۆیە تەفویض و تەوەکول ئەوەیە کە ئینسان بە تەواوی خۆی تەسلیم بەخوا بکە لە هەموو شتێکە خودابین بێ دەستی ئیلاهی دەستی قودرەتی ئیلاهی ببینێ داوا ئەکەین لە زاتی پاکی پەروەردگار یاڕەبی خوایە گیان پلەکانی خواناسیمان پێ ببڕە بەرزمان کەرەوە بەهێزمان کە دروستمان کە یا اکرم الاکرمین یاڕەبی خوایە گیان لوتفی خۆت بەسەرمانادا ببارێنە کەڕەمی خۆت بەسەرمانادا ببارێنە موسڵمانان لە زەحمەتێکی زۆر گەوران یا ئیلاهی بەهانامانەوە وەرە ڕەحم بە موسڵمانانی غەززە بکە سەرکەوتویان کە بەهێزیان کە دامەزراویان کە یەهود و نەسارا سەرشۆڕکە یا رب العالمین ئەم سیستەمە زاڵمەی جیهان بەسەرمانەوە لاببە یا رب العالمین عەدالەتی جیهان بۆ ئیسلام و بۆ موسڵمانان بگێڕەوە یا اکرم الاکرمین یا ئیلاهی لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێنەوە لە هەموو گوناهەکانمان ببوورە دەرگاکانی تەوفیق بەسەرمانا بکەرەوە هێزمان بدەرێ توانامان بدەرێ عاقیبەتمان پڕ خێر و بەرەکەت کە ئیمانمان سەلامەت کە یا اکرم الاکرمین. آمين آمين والحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين.